يعني تمر وانا اي perspective سر دروينجي جيومتريكال شيب بي بو شيب انيكا كومبلكسيتي ان تو زياترا وهروها تركيزا كان سر غوريني لوكيشني بيكتشر بلين لدروينجي تو بوينت بيرسبكتيفا طبعا وكو همو داواکاری محاضرەکانی پێشوو لێرە مجموعی ڕێنماییمان هەیە بۆی بزانین چۆن چۆنی درەوینگەکە بکەین لێرە خاڵی یەکەم نووسراوە درۆ تو پێرسپێکتیڤس دوو پێرسپێکتیڤ داواکراوە بە سکێڵی 1-100 ستەیشن پۆینت لە دووری 10 مەترەوە بێت لە نیرست پۆینت ئۆف دە ئۆبجێکت لە نزیکترین پۆینتی ئۆبجێکتەکە دەمەتر دوور بێت لە هەردوو درەوینگەکە واتە ستیشن پۆینت سابتە ناگۆڕێت HL 1.8 بێت لە بەرزی 1.8 مەتر لە سەرووجی ئێڵەوە دابنرێت تەما لە هەردوو درەوینگەکە پیکچەر پلین لە درەوینگی یەکەمە بیهایند دە ئۆبجێکت بێت پیکچەر پلین لە درەوینگی دووهەمە کەت ترو دە ئۆبجێکت ئۆبجێکتەکە ببڕێت Rotate the object with the same degree in both drawings. واتا object اگه به همان گوشه بصورت او ل هردو درونگ که. طبعا object اگه که همان او اشی درونگ پرسپکتیف که لسر کن. ام isometric shape. object اگه شش پالو یا ولن شش ل شش نمان هه. یا خود لکیش تریب من هه. کە ئۆبجێکتێکی کەی لەسرە فلۆتینگە ئۆبجێکتێکی کە بڕیوێتی بەڵام فلۆتە لەسەر ئەرزەکە دانەنراوە لێرە بە هەواوەیەوە وە بەشێکی تەداخولی کردووە لەگەڵ ئۆبجێکتی ترە لێرە دایمەنشنەکان دراوە ی ئۆبجێکتەکە ئەمە پلانە ئەمەیان ئەم ئەلڤەیشنەیە ئەمەش ئەم ئەلڤەیشنەیە فرۆنت ئەلڤەیشنەکە ئەمەشیان ئەلڤەیشنی ئەم سایدەی ترەکە دیار نییە دوو پێرسپێکتیڤ درۆینگ ڕاست مەکەین هەر بەم جۆرە وەکو محاضەرەی پێشوو خطواتەکانتان پیشانە دێین تەبعا مجموعی ڕێنمایی دیسان و دووبارە یەکەمەوە لە هەموو درەوینگەکانە مەفرۆزە ئەم تێکستانە هەبێت گۆشەکان هەبن ڕۆتەیشنی ئۆبجێکتەکە بە گۆشە دیاریکرابێت دووری ستیشن پوینت لە پیکچەر پلینەکە یاخود لە ئۆبجێکتەکەەوە بە پێی داواکاریەکە بەرزی HL و GL و بوونی ئەلڤەیشنەکان لە ناو درەوینگەکە و هەروەها ڕێندەرینگ تەکنیك طبعا لە مەودا چیش داواکرێ ئیبداعی خۆتان لە درەوینگەکانە بۆ نمونە ئەمە پلین ئۆبجێکتە کە من لێرە درەوینگی یەکەم بەڵام ئەگەر بێت و تۆ تەقدیمەکە هەر بەم جۆرە بکەی دەرەجەی تەواو وەرناگریت ئەبێ ابداعەکی خۆت ببینم لە ئیشەکە بۆ نمونە ئەم واجبە تەدەینێ ئەمە وەرەگریت بەڵام تۆ مەفرۆزە چی بکەیت ویندۆی بۆ ئیزافە بکەیت کوتلەی بۆ ئیزافە بکەیت دۆری بۆ ئیزافە بکەیت ڤۆیدی بۆ دروست بکەیت مەسەلەن لێرە ئۆپنینگە دروست دەکەم لێرە ڤۆیدێ دروست دەکەم کوتلەکەی بڕیبێت بۆ نمونە یاخود لێرە ئۆبجێکتێکی تری بۆ ئیزافە ئەکەم حتا ئیشکی لەسەر کوتلەکە کەمە و مەفرۆزە ڕێندەرین تەکنیکی باشتریش بەکاربێنی لەم مەرحەلەیەوە کوتمان ئیبداعی خۆتمانەوێت ئیش لەسەر کوتلە ئەکەیت ئیش لەسەر ماسەکە ئەکەیت ئیش لەسەر ڤۆی دەکەیت ئیش لەسەر ئۆپنینگ ئەکەیت واتە دۆر و ویندۆ ئیزافە ئەکەیت و هەروەها تێکسچەر کەلەر لاین وەیت بوونی هەموو ڕیکوایرمێنتەکانی تر هەمووی دەرەجەی خۆی لەسەر ئەبێت هێنا ناو بابەتەکە ئێستا بۆ درەوینگی شەیپەکە بە نسبەتی یەکەم درەوینگەوە کە هەمانە کام شەیپەیانە ئێستا وردە وردە باسی خطواتەکانی ەکەین کە تیایە پیکچەر پلینەکەیە لە یەکەم درەوینگەکەینە بیهایند دە ئۆبجێکتەکە لە دووهەما کەت ثرو دە ئۆبجێکت تەواو وەکو هەموو جار پێویستمان بە پلانە بێت لەگەڵ ئەلڤەیشن پلان و ئەلڤەیشن بێ بە هەمان سکێڵ بێ لێرە بە سکێڵی 1-100 پلانەکانمان بە گۆشەی ئەفو پلانەکەمان بەڵێ بە گۆشەی 45 سوو ڕاندووە لێرە 45 بە 45 ئەمەش ئەلڤەیشنەکان تا
تمام كوتمان مفروضة إليفيشن كان لسر جراوند لاين دابن ريت لسر جي يلبن و ليرا ببي دعوة كاري كان يتشي مثلا برزيكي مفروضة تنبت مفروضة متروها شتابت ليرا يتشي المان درو رسم كرت لوكيشن بيكتشر بلين بيهايند ذا اوبجكت بي بشتي اوبجكت اكو بي ديسان بها مان بروسيجر ستيشن بوينت دياري اكين اكو محاضرة كاني بيشو دوباري ناكينو كون اوف فيجن مان هي سنترال اكسس اوف فيجن مان هي كون اوف فيجن اكاليرا وغوشي شاست كراوتو و دوريا كاش لن نيرست بوينت لن سكترين بوينت يوبجكت اكا دامتر بي داوا كاريا كيكا ليمان داوا كراو دوات ريمين إش لسر تشيكين لسر دياري كرني ميجرين لاين واروا فانشين بوينت اكا بفانشين بوينت دس فيكين اتمن دو لاين اكيشين تريب بلاكاني اوبجكت اكا هتا بيكتشر بلين ابرا دا وزين سر اتش ال ان بوينت ابيتا ميجرينج لاين ميجرينج فانيشينج بوينت رايت اما شان بيتا فانيشينج بوينت ليفت دا تريش اذا سر ميجرينج لاين اكين اتمان كري هل لايك اوبجكت اكا دريش كينو هتا بيكتشر بلين ابرا دو تريش دای بازین نخواره با سر جی ال سر جی ال چی دیاری کن ل الیویش نکانو میجرین لاین دیاری کن طبعا لیره ام الیویش ام سایدا ما دریش کرد تو هی ام ابجکتی رقمیه کم کتله خواره کم کتله لیره دریش کرد تو با تا اکویاتی لکیو ل پیکچر پلین تا بازن بته خواره های تکی لیره ل الیویش نگاه ورگیره با مرشیه به نسبتی ام elevation شو ام elevation ای ام object ای سرایت ام سای elevation دریجه کریت او لیکه picture plane بری دا وزن رو تخوار او سر جی ال دا تریش لره true height کی ورگیر ل elevation کو ما بهت measuring line رقم دو دا یه که measuring line من دست کوت اما ایش لسر object ای رقم یک کین و تا object کی خوار او این پیشمش تی border دیاری کین به نسبت به بوردر پوینتی سر و پوینتی خوار و میجرن لاین که گینی مچی به وانشین پوینت که تریبه به الویشن لره اما وانشین پوینت لاین تریبه به سایت الویشن و رو میجرن لاین که گینی به وانشین پوینت دوه اوه ایش من به چیه به لاین آف سایت اکانه به لا ستيشن بوينت اكو لاين اوف سايت اكيشين برو همو كورنر اكاني اوبجكت اكا ام بوينت ام بوينت لقال ام بوينت دواتر دريج ريكينو هتا اكو بيكتشر بلين ابريت لاين اوف سوزا كان اكا لدوايا لاين اوف سايت اكان طبعا ام بي او اي ام شانه من دريش كردوتو بوردري تنها ام الیویشن من هست اما تنها بورداری ام الیویشن هست لبرای تنها ام لاینه لگل ام لاینه هست اسقاط کنه نو ام بورداری که همانه بمجوره بمجوره ده بزاینه خوارو قاطع اما چی معنی داته حدودی ام الیویشن من داته باوندری ام الیویشن من داته ام کتله وات ام الیویشن دو ترم پوینت لگل ام پوینت ها که ام کورنر ها که بایم الیویشن رسم کن اگین این بکیو اگین این با وانشن پوینتی لفت وانشن پوینتی لفت دو تر ام کورنر ها دو اوی که لین اف سایت ها که من گندم کورنر ها دریج من کرده با پیکچر پلین لکیو بری دو بازایی نخواه با سرم حدود تازه یا خودم بردار تازه که دیاری من کرد با فرانت الیویشن اکن
لە ڕاستی مەدەسەکەی ئۆبجەکتی ڕقم یەک مەدەسەکە ئەم ئۆبجەکتەی خوارەوە ئەم ئۆبجەکتەی خوارەوەمان دەسەکەوێت لێرە ئەگەر هاچێکی ئەگەر لاین وەیتێکی بدەینێ ئەمە ئۆبجەکتی خوارەوەمان ئۆبجەکتی سەرەوە چۆن چۆن ڕەسمەکەین ئەم فلۆتینگ ئۆبجەکتە کە ئۆبجەکتی ڕقم یەکی بڕیوە بە هەمان پرۆسیجەر مێژرنگ لاینەکەمان هەیە لێرە ئەم لە ڤێشنەمان درێژ کردوەتەوە بۆی مێژرنگ لاین وەرگرین تا پکچە پلێنی بڕیوە داوام بزانەتە خوارەوە ترو هایتەکەمان لە ئەلڤێشنەکە وەرگرتووە مێژرنگ لاینی ڕقم دوو بە پێوەی ئەمە لە ڤێشنەما وەرگرتووە ئەگەیەنینە ڤانیشن پۆینتی لێفت بۆچی دیاریکەین بۆردەری ئەم سایت یا بڵێن ئەم فرۆنت ئەلڤێشنەی ئۆبجێکتی ڕقم دوو دیاری بکەین دواتر لاین ئۆف سایتەکان بە هەمان شێوە لە ستەیشن پۆینتەکەوە بۆ ئەم کۆرنەرە ئەو کۆرنەرە ئەو کۆرنەرەش دەرەچن ئیزافەتەن مەفروزە ئەم ئینتەرسەکشن پۆینتەش وەربگرین واتە ئەم خاڵی یەکتر بڕینەی ئۆبجەکتەکەی کە هەمانە ئەم خاڵی کە هەمانە لەکوێیەکە بڕێت دواتر ئێمە پێ ئەوەی تروهایتی ئەم لەڤێشنەمان هەیە تەنها ئەتوانین ئەم لاینە لەگەڵ ئەمە لەگەڵ ئەمەیانە دابەزێنە خوارەوە واتە ئەم لاینەی تریان ڕبتی نییە بەم مێژەرینگ لاینە یاخود بەم بۆردەرەی کە پێشتۆزە کێشامە دواتر بە هەمان پرۆسیجەر دوای ئەم لاینەمان دابەزاننە خوارەوە ئەم کۆرنەرە کە هەمانە ئەلێرە ئەم کۆرنەرە بۆیە ئەمە لە ڤێشنەی پێ ڕەسم بکەین ئەگەیەنین بە ڤانیشن پۆینتی ڕایت و ئەم کۆرنەرەی تریشان ئەم لاینەی خوارەوە گەیەنین بە ڤانیشن پۆینتی ڕایت بۆی ژێری کوتلەکە کە دەرەکەوێت ڕەسم بکەین ژێری کوتلەکە ڕەسم بکەین تەوان لێرە ئەمە بەسمان لە چی ئەمە بەسمان لەم ئۆبجەکتەیە کە لێرە هەمان بوو ژێری ئەم کوتلەیە ژێری ئەم ماسەکە دەرکەوێت ئەمەش ئەخێنە ناو درەوینگەکەی تر بۆی وازح بێ و لە بەرچاومان نابێت ئەمان لێرە ئەگە دیقەت بین ئەمە ئەم ئۆبجەکتەیان ئەم ئۆبجەکتەی خوارەوەیە ئەمەش ژێری ئەم کوتلەیە لێرە دەرەکەوێ ئەمەش فرۆنت ئەلڤێشنەکەیەتی ئێرە ساید ئەلڤێشنەکە مابوو ئەم پۆینتەش مەفرۆزە ئەم لاینە ئۆف سایتەش مەفرۆزە ئیسقاط بکەینە سەر ئەم بۆردەرە تازەی کە کێشامان پرۆجێکتی یەکەین بە هەمان شێوە دواتر ژێری ئەم کوتلەیەش بۆی تەواو بکەین ئەم پۆینتەش ئەگەیەنین بە چی بە ڤانیشن پۆینتی لێفت بە نسبەتی ئۆبجەکتی ڕقم دوو دواتر یەین هایلایت بڵێن لاین وەیتەکە ئاگۆڕین بۆی هایلایت ئۆبجەکتەکە کەین بەو جۆرە شەیپی ڕقم یەکیش ئینتەرسەکشن لاینەکانی لابین ئەمە بێت ئۆبجەکتی ڕقم یەک ئۆبجەکتی ڕقم دوو ئەمەش ژێری ئۆبجەکتەکەیە دواتر دەوڵەمەنی ەکەین بە پێدانی مەسەلەن هاچ تێکسچەر کەلەر دۆر ویندۆ ئۆپنینگ یاخود بڵێین پێدانی ڤۆید یاخود کوتلەیەکەی بۆ ئیزافە یەکەین تەوانە ئەمە واجبە لەسەرەوە من لێرە تا ئێرە ئیشەکەم و هاچێکی دەم بە کوتلەکە درەوینگەکەمان بەم جۆرەی لێ بێتە ئۆبجێکتەکە لێرە ئۆبجێکتی ڕقم یەکمانێ ئۆبجێکتی ڕقم دوومانێ مە ژێری کوتلەکەیە لێرەش شانی ئۆبجێکتەکە دەرکەوتو کە ئێرەکە بنسبەتی حاڵەتی یەکەمەوە کە پکچەر پلەین لە پشتی ئۆبجەکتەکە بێت بە نسبەتی حاڵەتی دووهەم کە پکچەر پلەین چی بکات ئۆبجەکتەکەمان ببڕێ کات ثرو دە ئۆبجێکت ئەمەش یانی سەرڕوون نەکەینەوە بە هەمان پرۆسیجەرە تەنها ئەوەیە لۆکێشنی پکچەر پلەین ئەگۆڕێت
طبعا لێرەش پلانمان پێویستە، دواتریش ئەلڤێشنمان پێویستە بێ. ئەمە ئەلڤێشنەکانە هەمانە ئایزۆمێترکەشم بۆ داناوم بۆ تەوزیع. پلانەکەمان هەیە، پلانەکە بە گۆشەی بە هەمان گۆشە بۆ کوتمان مفروزە ڕۆتەیتی بکەین، بە هەمان گۆشە مفروزە ڕۆتەیت کرێ واتای چێ ناگۆڕێت، تەنها پکچە پلینەکەمان مفروزە بگۆڕین. ئەلڤێشنەکان لەسەر جی ئێل بن، گراوند لاین ئێچ ئێل مەتر و هەشتا بەرزە. ستیشن پۆینتەکەمان لە هەمان لۆکیشنە بێت. پیکچەر پلینەکەمان ئۆبجێکتەکە ببڕێت لێرە. لێرە پیکچەر پلین مەفروزە ئۆبجێکتەکە ببڕێت. دواتر مەفروزە ئێمە مێژەرین لاین دیاریکەین لەگەڵ ڤانیشن پۆینتەکان. ڤانیشن پۆینت بە هەمان شێوە دیاریەکەین، ڤانیشن پۆینتی ڕایت و لێفت تەریب بە سایدی ئۆبجێکتەکەی کە هەمانە. دواتریش مێژەرین لاین دیاریەکەین. تەوا لێرە جیاوازیەک هەیە لە دیاریکردنی مێژەرین لاین لە پیکچەر پلینەکە. ئەگەر ئەتاچ نەبێ بۆ ئۆبجێکتەکەەوە، لێرە بێ بۆ نمونەر بەشی سەرەوە بێ، بیهایند بێ، ئین فرۆنت ئۆف دا ئۆبجێکت بێ، وتمان شانێکی ئۆبجێکتەکە درێژەکەیتەوە تاوەکو لە پیکچەر پلینەکە دات، بۆ یکە مێژەرین لاین دیاریکەین. لێرە پیکچەر پلین هەر ئۆبجێکتێک، هەر پۆینتێک ببڕێ، ئەو پۆینتە بێتە مێژەرین لاین، بێتە ترو هایت. واتە ئەم پۆینتە لێرەیە تەقاتۆی ئەم ئۆبجێکتە لەگەڵ ئەم لاینە کە ئەم پۆینتە، کە ئەم پۆینتە خۆی لە خۆیان بێتە مێژەرین لاین. ئەم پۆینتە بە هەمان شێوە، ئەم پۆینتە بە هەمان شێوە، ئێرەش بە هەمان شێوە. طبعا ئەم پۆینتە ئەم مێژەرین لاین ئەم ئەلڤێیشنە بێت. ئەم پۆینتە مێژەرین لاین ئەم ئەلڤێیشنەیە، ئەم پۆینتەیان هی ئەم ئەلڤێیشنەیە، ئەم پۆینتەش هی ئەم باک ئەلڤێیشنە بێت. واتە پۆینتەکە لە هەر ئەلڤێیشنێک هەبێ مێژەرین لاین ئەو ئەلڤێیشنەمان نەداتێ. بەم جۆرە توانی مێژەرین لاینەکان وەربگرین. ئێمە دوو پۆینتە ئیسخاڵتەکەین بۆ هەردوو ئەلڤێیشنی ئەو دوو ئۆبجێکتەی کە هەمانە مێژەرین لاینی ڕەقەم یەک، وەکو وتمانە پۆینتەیە، ئەم پۆینتە مێژەرین لاینی ئەم فرۆنت ئەلڤێیشنی ئۆبجێکتی یەکمان هاتێ، ئەم مێژەرین لاینی ڕەقەم دووش لێرە لەم یەکتر بڕینی پیکچەر پلین لەگەڵ ئەم ئەلڤێیشنەیە. لێرە چیمان داتێ؟ مێژەرین لاینی ئەم ئەلڤێیشنەی ئۆبجێکتی ڕەقەم دوو، ئەم بەنسبەتی مێژەرین لاینەکانیش کە هەمان. دوای کە مێژەرین لاینمان هەبوو بە ئۆبجێکتی ڕەقەم یەکەوە دەست پێ یەکەم دیسان بە هەمان شێوە بۆردەر دیاریەکەین. ئاوتلاین ئۆبجێکتەکە لاین ئۆف سایتەکانمان هەیە بە هەمان شێوە. لێرە لاینەکان درێژەکەینەوە تا کۆرنەرەکانە بڕن. لەکوێ پیکچەر پلینی بڕی لێرە، مەسا ئەم لاینەیان لێرە پیکچەر پلینی بڕیوە، ئەمەیان نەیبڕیەوە لەبەرەوە ئەکستێندیەکەی تاوەکو پیکچەر پلینەکە بڕێ. ئەمەش بە هەمان شێوە ئەکستێندیەکەی تا پیکچەر پلین نەبڕێ. لەکوێ پیکچەر پلینی بڕی ئەو کاتە سقاتەکەیتە خوار. دیسان بیرمان بێ ئەم مێژەرینگ لاینە بۆ ئەم ئەلڤێیشنە بوو لەبەرەوە گەیانمان بە ڤانیشن پۆینتی ڕات. لەبەرەوە ئەم ئەلڤێیشنە تەریبە بەم ڤانیشن پۆینتە. لەبەرەوە تەنها ئەم دوو پۆینتی لاین ئۆف سایتەش داونلۆد دەکەین، یاخود پرۆجێکتی یەکەین ئەفوو بۆسەر ئەم بۆردەرەی کە هەمان. بەم جۆرە دواتریش ئەم کۆرنەرە، ئەم لاینەمان کە بۆ دروست بوو، ئەم کۆرنەرەمان بۆ دروستەکە بۆ ئێمە ئەلڤێیشنە ڕەسم بکەین، ئەیگەیەنین بە ڤانیشن پۆینتی لێفت. دواتریش ئەم لاین ئۆف سایتەی ئیسقاتەکەینە سەر بە هەمان شێوە. بەو جۆرە گامە بە ڤانیشن پۆینتی لێفت دواتر پرۆجێکتی ئەو لاین ئۆف سایتەمان کردەسەر. لێرە ئەمە چیمان دەسەکەوێ؟ ئۆبجێکتی ڕەقەم یەک بە هەمان پرۆسیجەری دروستکردنی پێرسپێکتیڤ دراوینگەکەی پێشوو. لێرە شەیپەکەمان نەدات. بە نسبەتی ئۆبجێکتی ڕەقەم دوو لێرە ئەم پۆینتەمان وەرگرتە بوو، مێژەرینگ لاینمان وەرگرتە بوو. ئەم ئەلڤێیشنە تەریبە بەم ڤانیشن پۆینت لاینەوە لەبەرەوە دیسان گەینی بەم ڤانیشن پۆینتی ڕایت.
بوردر رسمەکەیت، دواتریش لاین اوف سایتەکان رسمەکەین بە هەمان شێوە، ئەم کۆرنەرە، ئەم کۆرنەرە، ئەوە لەگەڵ ئینتەرسێکتی ئۆبجێکتی ڕەقەم یەک و دوو، کام کۆرنەرەکە، ئەم پۆینتەکە، ئەویش مفروضە وەربگرین. دواتر لەکوێ ئەم پرۆجێکت، ئەم لاین اوف سایتانە پیکچەر پلەینی بڕی، داونلۆد داون پرۆجێکتی یەکەینە سەر ئەم بۆردەری کە هەمانە. لەبەرەوەی تەنها ئەم مێژەرینگ لاینە کە وەرمان گرتو، مێژەرینگ لاینی ڕقم دوو تەنها بۆ ئەم ئێلڤەیشنە، لەبەرەوە تەنها ئەم پۆینتە و ئەم پۆینتە داوەزێنە خوار. بەو جۆرە دواتر گەیانیم بە ڤانیشن پۆینتی لێفت بۆ یلاکانی تری شەیپەکە ڕەسم بکەین. بەو جۆرە لاین اوف سایتەکانی تر پرۆجەکتەکەی نەخوارەوە. تەوان لێرە ئەمە داوام بزان نەخوار، بۆی ژێری کوتلەکەش ڕسم بکەین لەکوێ ئەم لاین اوف سایتە، ئەم بۆردەرەی بڕی دیسانە گەینەوە بە ڤانیشن پۆینتی ڕایت. بەم جۆرە تەوان لێرەیە ئەمە شەیپەکەمان دەستکەوت، شەیپەکە تەواوە، تەنها ئەوەمان لەسەرەکە ئاوتلاینی شەیپەکە دەرخەین، ئەمە ئۆبجێکتی ڕەقەم یەکە بێ، مەیان ئۆبجێکتی ڕەقەم دووە بێ. دواتر بە هەمان پرۆسیجەر هاچیە دەیتێ، ئیشەکە دەوڵەمەندترەکەیت، تێکسچەریە دەیتێ، کەلەری لەگەڵ بەکارهێنیت، شەیپەکە تەواو بێ. طبعا لێرەیە ئێمە تەنها ویستمان لۆکێشنی پیکچەر پلەین بگۆڕین، بۆی بزانین تاثیری گۆڕینی لۆکیشنی پیکچەر پلین چیە لەسەر درەوینگەکەمان. ئەگە هەردوو درەوینگەکە لەتەن شتێکەوە سەرکەی، سەرەکەی بە هەمان سکەل، بە هەمان دایمێنشن ڕەسم کراوە، لۆکیشنی هیچ شتێک نەگۆڕاوە، تەنها لۆکیشنی پیکچەر پلین گۆڕاوە. لەبەرەوە پیکچەر پلینەکە شوێنەکەی گۆڕاوە، سەرەکەی درەوینگەمان بچووکترە لە چاو چیە؟ لە چاو ئەم درەوینگەی ترە، ئەم بە نسبەتی مخازەرەکەی ئەمڕۆ.